سەرەتا دەستخۆشیت لێکەم بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە، بەڕاستی تەوەرێکە کە جێی باسە لە ناو کۆمەڵگەی ئێمەیا، ئەبێ باس بکرێت. ڕێگری کردن زۆر زۆر هەیە لە ئافرەت. یەکێکیان خۆمم کە تەمەنم 23 ساڵە، ناوم ویستومە ئیشێکی سەربەخۆی خۆم بکەم، لەسەر پێی خۆم بوەستم، چوومەتە ئەو شوێنانەی کە هەلی کاریان تیا بڵاوکراوەتەوە، لە هەلی کارەکانا گەڕاوم، جاری وایە بەس ڕەقەمەکانیانم وەرگرتووە، کەسەکانم بۆ تاقی بۆتەوە کە چۆنن، چۆن ئەیانەوێ ئافرەتەکان ڕابکێشن بۆ لای خۆیان، چووم بۆ چاوپێکەوتن، پیاوێکی تا بڵێی ئاوها دەرکەوتووە کە موحتەرەمە، بەڵام وا نەبووە، کەسێکی چۆن بڵێی خوێڕی دەرچووە، بە جلێکی درێژەوە چووم بۆ لای، جاری دوای ئەوە دیسانەوە مەسجی کردۆتەوە تەلەفۆنی کردەوە وتی وەرەوە دیسانەوە بۆ چاوپێکەوتن، دیسانەوە چوومەوە بۆ چاوپێکەوتن سوتفە من نەمزانی ئەو مەبەستی لە جلەکانایە، دیسانەوە من هەر بە جلی درێژەوە چوومەوە بۆ ئەوێ. کە ڕۆشتمەوە مەسجێکم بۆ هات وتی خاتون گیان تۆ جلەکانە هەر وایە؟ وتم چۆنە جلەکانی من؟ وتی جلەکانی تۆ ئاوها درێژن یان جلی کورت لەبەرەکەی جلی نیمچە ڕووت لەبەرەکەی وتم بۆ ئەوە چ هیلاقەیەکی هەیە بەسەر تۆوە من هاتووم لە کۆتاییا ئیش لە لای تۆ بکەم هیچ شتێکی کەی ناوێت یعنی جلی من پەیوەندی بە تۆوە نییە وتی نابێت تۆ بێت کەسێک بیت کە جلەکانت ڕووت بێ لای من سەرنجی ئەو کەسانەی کە یەن شت لە من ئەکڕن تۆ سەرنجی ئەو کەسانە ڕابکێشی وتم بە من سەرنجی خەڵک ڕاکێشرێ وتی بەڵێ وتم دەکاتە منەوە ئیشە ناکەم یعنی وان لە ئیشەکە هی چی بوو کۆمپانیاکە تایبەت بوو بە چی؟ کۆمپانیای موبایل و ئامێرە کارەباییەکان بوو تۆ مەندوبی دەکرد ئەچووی شتەکان بۆ ئەو شوقانە یا ئەو شوێنانەی کە خۆیان دایاننا و شتەکانت بۆ باسەکردن و باس لە چۆنێتی کوالێت و شتەکانی دەکرد. چەندین جاری کەش ئەو شتانە هەبووە چوون بۆ چاوپێکەوتنی کە کە کەسەکە داوای شتی کەی کردووە لە بەرامبەر ئەوەی کە بڕەپارەیەکی کەمت باتێ یان جاری وایە بڕە پارەکەی زۆر کردووە وتوێتی تۆ ئیشەم لەگەڵا بکە لەگەڵم وەرەوە بۆ ماڵەوە شوقەم هەیە سارەم هەیە نازانم چی لەم شتانە یا زۆر جار ڕێگری کار کە بەرامبەر بە ئافرەت هەیە کاتەکەیەتی کاتەکان گونجاو نییە کاتێکی وا دائەنێن کە تۆ نەتوانی ئەو ئیشە بکەیت جاری وایە دوانزەی شەو تەواو بیت ئەو کاتێک کەیتەوە بە تەکسیەک خاوەنی تەکسیەکە وا تەعامولی لەگەڵەکا کە تۆ بێ ساحێبی یانی ساحێبت نیە سەرپەرشتیارت نیە قسەی واو لەگەڵەکا ئەسڵەن هەر ڕووت نایە باسی بکەی ئێستا خۆم لەگەڵ سایەق تەکسیەکە شەوێکیان هاتمەوە وتم ئەمە کەسێکی زۆر باشە هەر ئاوا کە سەیرم کرد بەڵام گەشتمە نزیک ماڵەوە سەیریە کرد ئەو ڕۆیا بوو دواوە قسەی ناشرینیە کرد پێم و دوتم کاکە گیان بوەستە لێرە ئیتر تاو بەسە هەتا ئەو حاڵەتە ڕۆیشتووە. بەڵێ تەمان تۆ زانکۆت تەواو کردووە؟ بەڵێ. چەندێکە تەواوت کردووە؟ یەک ساڵە. یەک ساڵە تەواوت کردووە و یەکسەر دەستت کردووە بە ئیشکردن یا هەر لە کاتێکا تەلەبەی زانکۆش بووی هەوڵتەیا ئیش بکەی؟ بە دوای هەلی کارا گەڕاوم لە کاتی زانکۆیا بەڵام نەگونجاوە کاتەکەی. باشە تۆ چت هەر کاتێک کە هەلی کارێک ڕاگەیەنرێ بەس کە تەلەفونەکەم بە تەلەفونەکانا ئەزانم کە کەسی بەرامبەر چۆنە بەڵێ. چۆن بۆ نمونە چۆن قسەت لەگەڵ ئەکا؟ چۆنێتی تەعامول کردنی ئەو کەسانە قسە کردنیان شارەزا ئەبی لێیان کە چیان ئەوێ و چیان ناوێ. یانی هەر بە تەلەفونەکە یەکسەر بۆت دەرەکەوێ بەڵێ کەسە بەرامبەر پرسیار لە چۆنە. هەنێ شتەکەن ئایا تۆ باڵاو چەنە ئایا جسمت چەنە جلی چۆن لەبەرەکەی کاتت چەند هەیە بۆ ئیشەکە من سەعات دوانزە ئیشەکەم تەواوە بێ پێویست ناکات تۆ تا سەعات یەک من لەوێ بێڵیتەوە یانی بەس لەبەرەوەی ئافرەتێکم ئەمەوێ لەسەر پێی خۆم بوەستم ئەمەوێ ئیش بکەم بۆ یانی ئەم شتانە بۆ بەرامبەر بە ئافرەت دەکرێت لە کۆمەڵگەی ئێمەیە یانی پێویستە بوەستێندرێت. بەڵێ تەبعەن دەست خۆش بێ کە هاتوویت بابەتەکەشت یەکێکە لە بابەتە زۆر زۆر گرنگەکان کە ئێستا زۆربەی کچان و ژنان بەدەست ئەو بابەتەوە ئەناڵێنن یعنی من چەنەها جار ئەمەم بیستووە کاتێکە هەلێکی کار ڕاگەیەنرێت دوایی لە کۆتایان نووسرێت ئەم هەلی کارە تەنها بۆ مێینەیە بۆ بۆ ئافرەتانە بۆ کچانە بەڵام دواتر کە ئەڕات تووشی چەنەها کێشە و گرفتە بێتەوە بەس لەبەرەوەی چییە لەبەرەوەی ژنە لەبەرەوەی مێینەیە کە ڕۆشتە بۆ بۆ بە دوای هەلی کارا بگەڕێ ئەو مەرجەشی بۆ دانێن کە ئەبێ ژن بێ ئیسەوە لاتە کوڕانیش ئەو گلەییان هەیە ئەڵێن کچان ئەچنە دەرەوە ئیشەکەن و هەلی کاریان بۆ ئەمە بۆ ئێمە نەهێشتۆتەوە بەڵام بەداخەوە لێرەیا کێشەکە لێرەوە دروستە بێ خۆ کچ کاتێک کە کار ئەکا کە ئەتوانێ لەسەر پێکانی خۆی بۆستێ کە ئەتوانێ پشت بە خۆی بەستێت و بچێ کار بکا ئەمە شتێکی زۆر زۆر باشە لە خودی خۆیا بەڵام کێشەکە لەوەی ئەو دەور. دەوروبەرە کە ئیستغلالی ئەوە ئەکەن. ئێستا خاوەن کۆمپانیایەک یانی ڕەبتی جلەکان چییە بە فرۆشتنی مۆبایلێکەوە یاخود بە فرۆشتنی کاڵایەکەوە کە هەیەتی بەڵام ئەو مشکلەیە لەم مێشکی ئەم کەسەیە کاتێک کە بەم شێوازەی بۆ دروست بە قازانجەکە بەستێتەوە بە ئەوەی کە تۆ جلێکی نیمچە ڕووتێ لەبەرابێ بە قازانجی خۆی بەستێتەوە بۆ یانی بەو ڕێگەیە ئەیەوێت فرۆشیاری خۆی زیا بکا بۆ ڕێگەیە ئەیەوێ قازانج بکا کە ئەمە ڕێگەیەکی زۆر زۆر قێزەونە یانی هەر بە جدی هەر خاوەن کارێک ئەگەر بەم شێوازە بیر بکاتەوە ئەوە نە بەرەکەت لە ئیشەکەیا ئەمێنێ نە بەرەکەت لە قازانجەکەشیا ئەمێنێ بەداخەوە زۆر زۆر بەداخەوەم بۆ ئەو خاوەن کارانەی کە ئیستغلالی کچان ئەکەن بەم شێوازە. کە ئەو ئیستغلالکردنێکی زۆر زۆرە یانی تۆ بە جلێکی ڕێک و پێک و بە جلێکی درێژەوە ڕۆشتویتەتی هەر هەمان جل لەبەرەکەی ینی بەداخەوە بەداخەوە بۆ ئەوە بەڵام تۆ دواتر چیت کرد لەگەڵیانە ینی چۆن مامەڵەت کرد ئایا وەڵا منیش بە شێوازی خۆی جوابم مایەوە پێم وتم مادەم تۆ منت بە جلەوە ئەوێت بەو شێوازە ئەتەوێ من هیچ شتێکم لە تۆ ناوێت ئیشەکەی خۆ هەڵگرە بۆ خۆت و بڕۆ بە یەکێکی کەی بکە. ئافەرین دەست خۆش ئەی دواتر مایتەوە لەو ئیشە نا نا. ئێستا ئیشی ترت هەیە؟ نەوەڵا. ئێستا بێ ئیش ماویتەتەوە لەبەرئەوەی کە وایە لێ جلەکانت کردن ڕێک و پێکە. ترساوی. ئەش ترسی لە لە بەڵێ. کارکردن لەگەڵ ئەو جۆرە کەسانەیە جا بەڕاستی ئەمە نەک ناڵێم کێشەی زۆرێک لە کچانە کێشەی زۆرێک لە ژنانە کە بەداخەوە بەم شێوازە مامەڵەیان لەگەڵا ئەکرێ یانی بۆ ئەم بابەتە یانی بەڕاستی هەر پێویستە لایەنی پەیوەندیدار بێتە سەر خەت لەسەر ئەم مەوزوعە چونکە من کێشەی یەک و دوان و سیان نییە یانی من پێم خۆش بوو کە تۆ ئەمڕۆ هاتیت و ئەم ئەم بابەتەت وروژاند و ئەم بابەتەت باس کرد چونکە ئەمە کێشەی یەک و دوان نییە کێشەی زۆرێکە لە کچان کە ئیستا لە کەرتی تایبەتا ئیشەکەن زۆر زۆر بەداخەوە. یانی ئەگەر لایەنی پەیوەندیدار ئەبێ بێتە سەر خەت ئەبێ خەمێکی ئەم کچ و ژنانە بخوات یانی هەر بە جدی تۆ کچێک بێوێت لەسەر ئیش لەسەر تواناکانی خۆی بکە کچێک بێ لەسەر پێکانی خۆی بۆستێ کچێک بێوێ کار بکە بێ ڕوبەڕووی ئەم شتانە بێتەوە وەلایانی پەیوەندیداریش چی ئەکات بۆ ئەم کچانە یانی تۆ قەت بیرە لەوە کردێتەوە کە بڕۆی شکات کەی کە بڕۆی بۆ نمونە پەیوەندی بەکە بە لایەنێکەوە بکەی کە من بەم شێوازە مامەڵەم لەگەڵا کراوە قەت بیرت لەوە کردۆتەوە؟ بەڵێ زۆر جار بیرم لەوە کردۆتەوە بەڵام وتومە با کێشەیەکی کەم بۆ دروست نەبێ جاری وایە بە براکانی خۆمم وتوە براکانی خۆم حەلیان کردوە. لە ترسی ئەوەی کێشەیەکی ترت بۆ دروست نەبێ کێشەی چی بۆ دروست بێ بۆ نمونە؟ چۆن بڵێی ئێستا پیاو عەسابی گەرمە ئەگەر من بە براکانم بڵێم و پیاوەکەش بێنم بڵێم لەو شوێنەوە شەڕێک دروست بێ شەڕێک دروست ئەبێ شەڕە دروست بێ و شتەکە گەورە ببێ و حەزم نەکردو شتەکە گەورە ببێ. بالضبط یانی زۆر جار لای ئێمە خاتوونەکانی لای مە لە ترسی ئەوەی شەڕێک دروست ببێ جارەی وایە خۆی ئەکا بە قوربانی و خۆی بێدەنگ ئەکا و بەس لەبەرئەوەی ئەم شتە گەورە نەبێت و لەمە زیاتر نەڕوات کە بەڕاستی ئەمە شێوازێکە لە پەروەردە کە پێویستە هەموومان بەسەریا بڕۆینەوە یانی کاتێک کە کەسێک داوای مافی خۆی ئەکا، کاتێک کە کەسێک لەسەر مافی خۆی قسە ئەکا، یەتە دەنگ، شتێک ئەڵێت، بە داخەوە یەکسەر دەوروبەرەکەی ئەڵێن لەوانەیە خەتایەکیش لە خۆتا هەبێ یا لە ترسی ئەوەی شەڕێک دروست نەبێ، لە ترسی ئەوەی چونکە ئێستا وای لێ هاتووە بەسیترین شەڕێک سەر کوشتارێکی تیا ئەکەوێتەوە، کەسێکی تیا ئەکوژرێ. یانی ئەمەش وای کردووە کە زۆر جار بێدەنگی هەڵبژێرین و هیچ نەڵێین و خاوەنکاریش بە دڵی خۆی چی ئەوێ بیکات. کەمە زۆر زۆر بەداخەوە یانی من هەر لێرەوە بە لایەنە پەیوەندیدارەکان ئەڵێم تکایە ئەم شتە ڕابگرن ئەوانی کە سەر بە کۆمپانیا تایبەتەکانن بە تایبەتی تکایە ئەم شتە ڕابگرن چونکە بەڕاستی ناکرێ ناکرێ کچان و ژنانمان بەم شێوازە مامەڵەیان لەگەڵا بکرێ بەس لەبەرەوەی کچە بەس لەبەرەوەی ژنە بەم شێوازە مامەڵەی لەگەڵا کرێ و دواتریش هەر شتێک بێت دەڵێن خەتای خۆتە. دواتریش هەر شتێک بێت ئەڵێن تۆ خۆت بۆ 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 ئەوەت کرد یان تۆ چ پێویستەکە بڕۆی ئەمە بکەیت ینی زۆر جار هەموو خەتاکە ئەخەنەوە سەر کچان و ژنان و جارێکی تر کچان و ژنانەکەنەوە بە قوربانی.